خوشەویسەکام، یۆجە گرفتەکە جیهان و مسوڵمانا ئارۆنە ئانەنە کە گەنجەکێمە کافرێ خوتە و تەختیس شاپەی نێنێرە توش و بەتاڵیشا کردێن. وەیچما جۆرێ جە جۆرەکە وەرو ئانەی تەممەڵی تەبیعەت و ئینسانی نەوەشەویسە لامادان بەرەو لا تەممەڵی همەتی بەرزمە گولانە بیەن. جاران تەماشۆ مەنتیقە و هەورامانی کەرێنی ئی شاخە سەختێ کە وینیشە ئەپێسە جوان ڕازێنەوە و ئارۆنە خەڵک مێ بە تایبەت تەماشە شاکەرۆ گەنجە جوانەکە. وەڵێ ئێمە ئەچی یاگە سەختێنە ژیان شا دروست کرد. ئێمە پاسە نەزانمێ عەبدایەتی و دینداری هەر ئانە ئینسان بێت لێ مزگی و دوێڕ کاتێ نماکەرۆ یۆجە بەرزترین پلەکە عیباتی جیهادا ڕاخواینێ کە بابەتێ فرە گەورەن، کتاب و سوننە، قورئان و حەدیثە نە زیاتر بە هەرچی کەلیمێ و ئامە باس و فی سەبیل اللە بێ زیاتر باس و جیهاد و جەنگ و قیتالین. ڕوێ وەشەویسەکێ دەور و وەشەویسی نەبێنێ، سەحابێ دەور و پێغەمبەری نەبێنێ صلی الله علیه وسلم، پێ وەشادی شان و شەوکەتش فرە جوان بێ، جسمێ فرە جوانش بۆوە بێ، باڵێوە فرە جوانش بێ، فرە ئازا و قارەمان بەرگنێ. واچە ئاه پە ئی باڵا جوانە و ئی جسمە ساقەیە جیهاد کەرو ڕاخوەنە و خزمەت و دینەکەێ نە جەنگ و قیتالە نە بەشداری کەرو. وەشەویسمە قسەکێش دەم و گێرتێوە فەرماواش، ان کان خرج یسعی علی ولده الصغار فهو فی سبیل اللە. خو ئەگەر ئی پیا ئیسە کە زیانەرە ئێم مەزانمە پێ کۆی ملۆ ئەگەر زیا بۆرە پە ئینەیە ڕسقێ پێڵا کەرۆ پێ زاڵە گولانەکاش ئینە جەڕا خوەنەو جیهاد کەرۆ. وان کان خرج یسعی علی ابوین شیخین کبیرین. خو ئەگەر زیا بۆرە وەرو ئانەی ئەو تاتێ و پیرێ گەورێش هەنێ خزمەت شاکەرۆنە فهو فی سبیل اللە هیچ هەر مجاهدە فەرقش نییە. وان کان خرج علی نفسه زیا بۆرە هەرمانە پەی وێش کەرۆ تەنها پێناو ئانەی یعفها وەرو ئانەی پاک داوێن بۆ بلۆ خێزان و یانە پەوێش دروست کەرۆ ئایش فهو فی سبیل اللە هەر ئینا ڕاخواینێ. بەڵام ئی جسمە جوان و هەیکەلە جوانە ئەگەر زیا بۆرەو بەتاڵ بۆ تەنها وەرو ئانەی خەڵک تەماشەش کەرا ماشەڵڵا جلێش چن کەشخێنێ و وێش چن کەشخەن و تەنها پێ ڕیا و سومعەی زیا بۆرە فهو فی سبیل الشیطان ئانەشە ئینا ڕاو شەیتانینە و پێسە ئانێنە ڕا شەیتانیش گێرتەوە یانی بەتاڵیەکە ڕا شەیتانی کەرو. ئی فەرمایشتە چێژ بە ئێمە ماچ فەرماوە ئەی گەنج ئەی پیر ئەی ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم، ئەگەر گەرەکتا جەنگ و جیهادەنە شەهید بی، ئەگەر گەرەکتا گەورەترین پلە و عەبدایەتی دەستەبەرکەری لۆد لێ بازاڕی و جەنگ و بازاڕی کەرە. تەماشە کەرە ئیقتسادی ئیسلامینە یا قورئانی پیرۆزەنە گر جارێ کە باس و جیهادی کریۆ دائیمە جیهاد و ماڵی ئینا وەڵێنە، چونکە ئینسانی موسڵمان پیاو دلێ بازاڕین، پیاو دلێ مزگین. چەنی مزگینە خواناسی کەری بەری چۆ پاسە خواناسی کەری فەرقش نییە. مەیدان و جیهادی نەچەنی خواناسی کەری ونی وێڵ مجینە و ناڕەحەت بی و عارەقە کەریۆ دلێ بازای چەنە عارەقە کەریۆ کەسب و حەڵاڵی کەرینە و ئەجر و پاداشت وێڵ پێ منیسریۆ وەرو ئانەی جەگر کاتەکە زیاتر ئارۆنە. ئێمە ئەشم ئەچی جەنگەنە فرە بە وریایی مامەڵە کەرمێ توش و بەتاڵی نەبیمێ. ئی وەسائیل و ئی چێوێ کە کافر دروستی شاکەرۆ یا ئی بەرنامە فکریە کە مەیە گەرەشانە جەنگ چەنی عەقڵ و تۆ کەرا تۆی گەنجی کوشاڵ. خوا گەنجەشە جارێ تەوبەش کردە بێ ئاما ماچۆ مامۆستا وەڵاهی من دەور و 1000 سیدیام هەنێ گر فلیمێنێ تەماشەم کردن چێ شاچەنی کرد. وتم برا ڕۆ گر دڵ تەماشە کردێنێ چا واتم 1000 سەعاتێ کورمە چۆ 1000 سەعات و چێشی مامۆستا فلیم شاهەن 900 و ئان نە سەعاتێن تەماشەم کرد 1000 شریتە چم یان هەنێ مەزانم چێ شاچەنی کرد. تەسەور کە ئی عمرە کامیلە جوانە ئی خۆی گەورە ئی لیرە نازارەشە دانی پەنە نەپەی دنیەشا سەرف کەری نەپەی ئاخیرەتی نەزانی چێش کەری. بابەتێوە هەن ئینسانە نە ئینسان کە هێزێوە بە قوەتش ئا کەسەی کە دیتە ئا گەنجە فرە تەماشە و فلیمش کە فرە یاریش کرد ئانە خوا تاقەی فرەش دان پەنە مەزانۆ تاقەی یاگەی وێشەنە بەکار بارو پۆچی مەشغوڵ و پانیشاوە ئی هێزە وێش کە خوای گەورەی پەنە دان ڕەنگە سەرزەمینی گر جمنۆ کوشاش پاچێوە لاوەکیاوە و وچە سەر و تەماشەما کەرا زەمین و ئاسمان و ئاوی و هەرچی چێمانە دزاش و بەراش. ئینسانی موسڵمان ئەشم واعی بۆ وریا بۆ زانۆ چێشکەرۆ زانۆ چەنی مامەڵە کەرۆ. خوا گیان داوا وەنە کەرمێ همت پێ گەنجەکاما گێڵنۆ جە بەتاڵی دوور شاوزۆ. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا إبرا... على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.